بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه ومن والاه. بەڕاستی من زۆر خۆشحاڵم کە گەمە خزمەتی ئێوە لێرە. ئەڵبەتە ئێرە قایمقامیەتی خۆ فەرمانداریەکی پاوەیە، فەرمانداری پاوەیە. داواکە لە خوای گەورە و میهرەبان کە خوا لە بەڵا و موسیبەتی دین و دنیا بمان پارێزێ و میلەتی ئیسلام هەمووی بکاتە یەک تاقم و میلەتی ئیسلام هەر هەموو بەرەندە و سەرکەوتوو بێت. بەڕاستی ئەم مەراسیمە کە لێرە گیرا مەراسیمێکی زۆر پیرۆز بوو، چونکە ئەنواعی قیشر تیا بەشداری کردبوو، لە مامۆسایانی ئەم دیو ئەو دیو، لە مەسەلەن پیاوانی ڕئیس عەشایر و پیاوانی گەورە و ڕیسپیان هی ئەم دیو ئەو دیو، هینی ئیقلیمی کوردستان و هینی مەسەلەن جمهوری ئیسلامی ئێران. بەڕاستی شتێکی زۆر جێگای فەخر و شانازی بوو بۆ مسوڵمانان. بسم الله الرحمن الرحیم. پێشەکی تەبریکتان پێ عەرز دەکەم و بە هەموو مسوڵمانان و بە هەموو کوردێک لە هەر کوێی دنیا زیندەگیەکە. جێژنی میلادی رسول الله مؤسس و دانەری کوردێکی باشەرەف و بادین و خواپەرست بووە بە ناوی سەلاحەدینی ئەیوبی ڕەحمەتی خوای لێ بێ. قەزیە جەنبەی فیقیەکەی و سیاسیەکەی و ئیجتیماعیەکەی چی بخەینە کەنار، ئاساری کوردە. ئەبێ ئەم مەولودیە، ئەم جەژنە هەر بمێنێتەوە تا ئێمە هەین، ئەبێ ئەمیش بمێنێتەوە. لە ئێوەش ڕێز احترامم هەست، ئێوە خۆتان ئیمڕۆ شاهید بوون. ئایا واقعا ئەوە لە دەوری یەکا بین باشترێکە یا متفرق بوون هەرکێ لە شاخێ بوو؟ ئەبێ ئاوا بین باشترێکە. منیش مەمنونتان بانی چاو.